سڵاو ئەم کاتەتان شاد بەخێربێنەوە بۆ بڕگەی جامی جیهانی 2022 ی قەتەر. خولی 16 تیمی لە مۆندیالەکە بەردەوامە، فەرەنسا و ئینگلتەرا چوون بۆ قۆناغی داهاتوویان مسۆگەر کرد. فەرەنسا لە یاریەکەی بەرامبەر بە پۆڵەندا توانی بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک یاریەکە بباتەوە و بچێت بۆ قۆناغی چارەکە کۆتایی. یاریزانی فەرەنسی یۆلیڤەر ژێردۆز بوو بە گۆڵکاری مێژوویی هەڵبژاردەی فەرەنسا و ژمارەی گۆڵەکانی بوون بە 52 گۆڵ بەمەش تۆماری تێری هێنری شکاند. لە میانەی یاریەکەی پۆڵەندا و فەرەنسا یاریزانێک سەرپێچی کردبوو. یاریزانی هێڵی بەرگری فەرەنسا ژۆن کۆندی دوای داوای لێکرا زنجیرەکەی ملی داکەنێت، بەپێی یاسای فیفا بۆ سەلامەتی یاریزانەکان نابێت زنجیر و مسیلە و ئەو شتانە ئەو شتانەیان پێوە بێت یاریزانەکان ئەمجارەیان زنجیرەکەی پێلابرا، بەڵام ئەگەر لە یاریەکانی داهاتوودا پێوەی بێت ئەوا ڕەنگە ڕووبەڕووی کارتی زەرد ببێتەوە. پشتیوانانی سینیگال ڕۆژی یەکشەممە زۆر دڵگران بوون بەوەی کە تیمەکەیان نەیتوانی بگات بە یاری چارەکە کۆتایی و بە سێ گۆڵ بەرامبەر بە هیچ بە ئینگەڵتەرا دۆڕان. بەڵام لەگەڵ ئەوەشدا پشتیوانانی سینیگال شانازی بە تیمی وڵاتەکەیانەوە دەکەن کە توانیان هەتا ئەم قۆناغە بێن و ڕووبەڕووی تیمە بەهێزەکانی ئەم مۆندیالە ببنەوە. ئەمڕۆش یاریی نێوان ژاپۆن و کرواتیا بەڕێوەدەچێت و هەردوو تیم ئاستیان بەرزە و ژاپۆن یاریی ڕابردووی لە قۆناغی گرووپەکاندا لەگەڵ ئیسپانیا کرد کە بە شێوەیەکی چاوەڕواننەکراو توانی لە ئیسپانیا بباتەوە. یەکێکی تر لە یاریەکانی کە بێگومان زۆر کەس چاوەڕوانی دەکەن یاری ئەمڕۆی نێوان بەڕازیل و کۆریای باشوورە. هەموومان دەزانین بەڕازیل یەکێکە لە تیمە بەهێزەکان و هەتا ئێستا زۆرترین جامی جیهانی بردۆتەوە، بەڵام نازانین کە ئەمڕۆ لە کۆریا دەباتەوە یان نا. مەغریب یەکێکە لەو تیمانەی کە لەم مۆندیالەدا ئاستی بەرزیان پیشانداوە، هەوادارانی تیمی مەغریب لە ڕبات بە شانازیەوە خۆیان بۆ یاریەکەی سبەینێ لەگەڵ ئیسپانیا ئامادە دەکەن، فرۆشیاران کڕیارێکی زۆری جلوبەرگی تیمی مەغریبیان هەیە و خەڵکی بە جۆش و خرۆشەوە بۆ سەرکەوتنی تیمەکەیان بەتایبەتی پاش ئەوەی مەغریب توانی لە بەلجیکا بباتەوە چاوەڕوان دەکەن. بەڵێ ئازیزان بۆ تاوتوێکردنی یاریەکانی ئەم خولەی مۆندیالەکە ئێستا دەچینە لای کاوە حەسۆ ڕاهێنەر کە لە هۆڵنداوە لەگەڵماندایە. کاوە سڵاو و ئەم کاتەت باش. کاوە دەمەوێت با سەرەتا سڵاو سەرەتا بە یاریەکەی دوێنێی سنیگال و ئینگەلتەرا دەست پێ بکەین. باشە چی بوو بۆچی سنیگال ئەو ئاستە نزمەی پیشاندا لەو یاریەیا کە بەڕاستی چاوەڕوانێکی زیاتر ئەکرا لە سینیگال لەبەرئەوەی لەم ئەخیرا یانە بینی ئەمان بینی یاریەکانی وا پێشبینی ئەکرا کە زۆر زیاتر سەرکەوێ بۆ یەکەم جار ئەو تیمە. وایە ڕاست دەلێ بڕاستی تیمەکی سەر تیمە سەنیگال تیمەکی زۆر خراپ کرد لیستێکی زۆر خراپ کرد ئەوە دیار بوو قوتی خۆ هەمی گروبی ددا وەکو برینی وانژی پڕ بوون کارم بێژن سادیۆ مانێژی لای یاریزانێکی زۆر باشە وەکو وەکو هجوومێکی وان ئەوژی حتا نوکا لیست نەتکرد ئەوژی محتاجیوی بوون ئەگەر ئەمە بەحسی لیستکێ بکەن سەنیگال بەس ده دقە گەمە کرد ده دقە دوو شانسی باشی هەبوو ئەگەر گۆلی بکرا لە گێمە هەمی دوگوەردی استفادە لە شانسی خۆ نەکردی ئەنگلترا وەکو تیمێکی تیمێکی زۆر بەقوەتە یاریزانی زۆر خبرێ هەنە هادئ بوون استفادە لە شانسی خۆکردن و گەمە بردی کارم بێژن تیمێ ئینگلترا حتا نوکە بە خەتەکی ڕاست درۆ لە بۆ گەیمە نهایی. بەڵێ دەبینین یاری داهاتووی ئینگلتەرا لەگەڵ فەڕەنسا ئەبێت چونکە دوێنێ فەڕەنساش توانی لە پۆڵندا بباتەوە جا بە بینینی هەردوو یاریەکە تۆ یاری پۆڵندا و فەڕەنسا و هەروەها یاری سینیگال و ئینگلتەرات بینی تۆ پێت وایە فەڕەنسا بتوانێت لە ئینگلتەرا بباتەوە چونکە گەر فەڕەنسا لە ئینگلتەرا بباتەوە ئیتر دوایی یاری داهاتووی لە با بڵێین یاری بەر لە کۆتایی ئەبێت. وایە گوم لێ ئەوە گێمەکی پر زەحمەتە بەرگو هەردوو هجومی هەردوو هجومی تیمە زۆر بەقوەتن دیفاع ئینگلترا باشترن لە دیفاع فەرەنسا وەسەتی وان وەکو یەکن تیمێکی زۆر بەقوەتن ئەم ببینن ئەم بەحسی بەحسی تیمی ئینگلترا بکەن هەرسی هەر ده ساڵی ئەخیرێ هەرتمی یۆرۆ نهایی گەمە کرد ئەمم ئەوروپا گەمێک نهایی گەشت نهایی. 2018 چارەمین جامی جیهانێ بوو تیمێکی زۆر بڕێو دەچ زۆر پێشکەتیە بەڵێ وە وەکو تیمێ فەرەنسی تیمێکی بەتەلی بەتەلی جامی جیهانێ بوو ڕاستە ڕاستە با بڵێین مۆندیالی ڕابردوو فەرەنسا با بڵێین مۆندیالەکەی بردەوە بەڵام با ئەوەشمان لەبیر نەچێ هەتاکو ئێستا تەنها دوو جار بووە کە دوو تیم لەسەر یەک بۆ چوار ساڵ لەسەر یەک مۆندیالەکە بردنەوە ئەویش بەڕازیل بوو جارێک و جارێکیشیان ئیتاڵیا بوو کە دوو جار لەسەر یەک ئەم مۆندیالەی بردۆتەوە. بەڵێ کاک کاوە دەمەوێت بچمە پرسیارێکی تر هەڵسەنگاندنی ئاستی تیمەکانی ئاسیا یانی بۆ نمونە ئەمڕۆ دوو یاری گرنگ هەیە بۆ ئاسیا یەکێکیان کۆریای باشوور لەگەڵ بەڕازیل یاریەکا و لەلایەکی تریشەوە جاپان لەگەڵ کرواتیا یاریەکات تۆ پێت وایە یەکێک لەم تیمانە کە هەردووکیان بەڕاستی هەتا ئێستا کە یاریەکانیان ئەبینی ئاستێکی باشیان نیشانداوە هەستەکەی کە بتوانن پێشکەون بڕۆن بۆ یاریەکانی چارەکە کۆتایی؟ هەتا نوکا یابان و کۆریا باشوور تیمی زۆر بەقوەتن تیمی وەکو گروپ تیمێ دەکەن وەکو یاریزان باشن بەس نەوەکو وەکو تیمێ کرواتیا و بەرازیلە باوەڕ ناکەم سوپرایزی نوکار ڕوو بدە بەرازیل شانسی زیاترە تیمێکی بەقوەترە لە یاریزانی باشترن بەرازیلیش بۆ جامی جیهانی گەمە دەکە و کوریاش باشوور بۆ سەرکەفتنێک دیرۆکی گەمە دەکە باوەڕ ناکەم سوپرایزی تێ دەبێت وەکو یابان و کرواتیا کرواتیا تیمەکی بقوتر ئەم کارن بێژن یابان هەمی قوتی خۆ خلاص کردی یعنی لەگەڵ ئەلمانیا تیمەکی زۆر بەقوت کرد لەگەڵ ئیسپانیا تیمەکی زۆر بەقوت کرد باوەڕ ناکەم حتا ڕادەیەکی لەگەڵ کرواتیا گەمێ باش بێت. بەڵێ کاک کاوە یەک پرسیاری تر ئەگەر بکرێت زۆر بە کورتی وەڵاممان بدەیتەوە دەمەوێت بزانم ئەم تیمانەی وەکو بۆ نمونە تیمەکانی وەکو تیمەکانی ئاسیا تیمەکانی ئافریکا ئەمانە بۆچی ناتوانن یانی ئەگەنە ئاستێک کە ئاستێکی زۆر جوان لە گروپەکانا نیشانەدەن بەڵام پاشان کە دێنە پێشەوە بۆ با بڵێین خولی هەشت هەشت تیمی و چوار تیمی ئیتر ناتوانن ڕائەوەستن تەنها تیمە دیارەکان بەرەو پێش ئەڕۆن. پرسەکەی زۆر گرنگە بەحسی یەک شتێک بکەم ئەگەر هەمی یاریزانی ئەفریقی لە وڵاتی خۆگەمێ بکەن باوەڕ کە کەس لەوان نابێت ئەم ببینن تیمی فەرەنسا هەمی ئەفریقی تێدانە تیمی ئەنگلتەرا ئەفریقی تێدانە تیمی ئەڵمانی دو ئەفریقی تێدان هەمی یاریزانی وان ناو جیهادی بەلاو بوونە ئەگەر هەو یاریزانانە بەگەرن وڵاتی خۆگەمێ بکەن ئەگەر گەل منتەخەبێ خۆ گەل وڵاتی خۆ گەمێ بکەن ئەوانە زۆر زەحمەت دەبن بەر وەیە ئەو ئەو تیمێ ئەوروپی وانە سفادی جوان ئەو ئەفریقیانە دەکەن گول لە ناو تیمێ خۆ بکەن ژبەر وێ قوتی وان بێترن. بەڵێ کەواتە ئەزموونی یاریکردنیان لەگەڵ تیمەکەی خۆیانا کەمە. کاوە حەسۆ زۆر سوپاست دەکەین کە لەگەڵماندا بووی. سوپاس. ئازیزان لێرەش دێینە کۆتایی ئەم بڕگەیەمان تا بڕگەیەکی نوێ و سبەینێ هەر شاد و بەختەوەر بن.